سڵاو دابان ئەمینتانە لەگەڵ لە channel ی دابان Universe م. ئەو ڕسمەی کە دەیبینن لیۆنێل میسی ئەکیدم دەیناسن و ئەو ڕسمەی لەولایش کە دەیبینن ئەوە پیتەر دینکڵجە کە ڕۆڵی تیرێن لانستەری بینیوە لە زنجیرەی Game of Thrones. تەبعەن ئیتر پرسیارەکەتان ئەوەیە بۆچی من ئەو دوو شتەم ڕەبت کردووە، بۆچی ئەو دووەم خستۆتە ناو یەک ڤیدیۆ و لێرەوە باسی چیتان بۆ دەکەم لەو ڤیدیۆیە. بەس لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە و هەروە بینەری ڤیدیۆیەکە بن تا کۆتایی و لایکی ڤیدیۆیەکە زۆر زۆر گرینگە، چەند لایک زیاتر بی یوتیوب suggest ی ئەو ڤیدیۆی زیاتر دەکا وەک ئەلگۆریتمی یوتیوبی. بینەری ڤیدیۆیەکە بن تا کۆتایی بۆ ئەوی بۆتان باس بکەم. تەبعەن لیۆنێل میسی کە تەمەنی 4 ساڵە دەچێتە یانەیەک بە ناوی گرانولی، دوای کە تەمەنی دەبێتە 6 ساڵ دەچێتە نادیەکی تر کە بە ناوی نیو ئۆڵد بۆیزە لە ئەرجەنتین. ئیتر تەمەنی بچووکیەوە 10 ساڵیەوە کە پێشان دایک و باوکی هەستی پێ دەکەن کە باڵای کورتە بە پێی پێویست لە چاو منداڵەکانی تر کە باڵای 134 سانتیمەترە. ئیتر لەوێن دەرەوە تۆزێک قەلەقی دەیانگرێتن کە منداڵەکەیان کێشەی هەیە یان نا. ئیتر بۆیە بڕیار دەدەن بیبەنە دکتۆر، دیبەنە چەند دکتۆرێک و زیاتر لە ساڵێک بەردەوام دەبن لەو دکتۆر بۆ دکتۆری ئەتا دەگەنە تەشخیسی نیهایی کە دەستنیشانکردنی نەخۆشیەکەی کە لیۆنێل میسی growth hormone deficiency هەیە، کە نەبوونی growth hormone ی هەیە کە هۆرمۆنی گەشەیە لە لەشی مرۆڤ دەردەچێتن لە تەمەنی منداڵی بە پێی ڕێژەیەکی تایبەت بۆی ئەو منداڵە یان ئەو مرۆڤە گەشە بکاتن تا بگاتە ئاستێکی ئاسایی وەکو مرۆڤەکانی تر. ئیتر لێوێندەرەوە لیۆنێل میسی ئەو کێشەی هەیە کە بە پێی پێویست گەشە ناکاتن. ئیتر ئەو کات بۆ ماوەی چەند ساڵێک لەبەر ئەوی باوکی میسی لە شەریکێکیش دەکاتن و تەئمین سەحی هەیە عیلاجی میسی دەکەن لەسەر حسابی ئەو شەریکەیە. لەبەرئەوەی growth hormone دەرزیەکانی گرانە، هەر نەک لەوێ لێرەش لە هەموو شوێنێک گرانە، ئیتر لە وڵاتانە زۆر گرانتریشە لەبەر ئەوەی tax و لەبەر زۆر هۆکاری تر. ئیتر لەوێوە ڕۆڵی نادی بەرشلۆنە دەست پێ دەکاتن کە لەوێندەرەوە سیقە و متمانە بە بەهرەمەندی لیۆنێل میسی دەکەن کە ببێتە یەکێک لە یاریزانە هەرە باشەکانی جیهان و بگرە دەبێتە ئی مێژووش. ئیتر لەو کاتەوە ئەوە چیرۆکەیە کە ئێوە دەیزانن. چیرۆکەکەی تر کە پیتەر دینکڵجە کە ڕۆڵی تیرێن لانستەری بینیوە کە لە زنجیرەی Game of Thrones کە ئەوە لای خۆمان بە قەزەم بەناوبانگن، پێیان دەڵێن قەزەم، کە ئەوانە نەخۆشی dwarfism یان هەیە کە ئەوانە لە منداڵیەوە هەر بە تەواوەتی کێشەی growth hormone یان هەیە کە growth hormone یان دەرناچێتن و بۆ ئیتر بۆ شێوازە وایان لێ دێ. ئیتر من بۆچی باسی ئەو دوو شتەم کرد و بۆچی ئەو دوو شتەم بۆ باس کردن؟ growth hormone growth hormone تان بۆ دەکەم، هۆرمۆنی گەشە کە ڕێژەکەی چۆنە و چۆن دەردەچیتن و چۆن ئیش دەکاتن و لە کوێ دەردەچیتن و ئیشەکەی چۆن دەبێتن و ئەگەر زیاد بێت چییە و ئەگەر کەم بێت چییە. تەبعەن growth hormone لە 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 تەمەنێکی لە تەمەنەوە بۆ تەمەن دەگۆڕێ. بۆ نمونە لە مناڵ بە ڕێژەیەک دەردەچێ، لە هەرزەکاری بە ڕێژەیەک دەردەچێتن و لە هەروە لە بالغ بوون بە ڕێژەیەک تر دەردەچێ و لە ڕەگەزیش بە ڕێژەیەک بۆ ڕێژەیەک تر دەردەچێتن. ئیتر لێرەوە بۆتان بە دیار دەکەوی و بۆتان باس دەکەم کە growth hormone چییە. تەبعەن کە growth hormone و هۆرمۆنی گەشە لە لەش دەردەچێتن ئیشی چییە؟ ئیشی ئەوەیە کە گەشە بە بەستەرەکان بکاتن و هەروە گەشە بە کڕکڕاگە و بە ئێسک و لەگەڵ ئەندامە سەرەکیەکانی ناوی مرۆڤ ناو لەشی ناوی لەشی مرۆڤ بکاتن بۆی ئەو مرۆڤە گەورە ببێتە لەشێکی ببێتە مرۆڤێکی پێگەیشت و گەورە و لەشی ببێتە لەشێکی گەورەی مرۆڤێکی گەورەی پێگەیشت و تەبعەن ڕێژەکە چۆنە؟ ڕێژەکە لە منداڵەوە لە 10 بۆ 50 نانۆگرامە لە هەر ملیلیترێک و لە هەروەها لە گەورە 0.5 بۆ 10 نانۆگرامە لە هەر ملیلیترێک و هەروەها بۆ ژنان لە 1 بۆ 14 نانۆگرامە per هەر ملیلیترێک. تەبعەن ئەو ڕێژەیە دەگۆڕێت چەند لە نەفەر بچێتە تەمەن ئەو ڕێژەیە بەرە بەرە کەم دەبێتەوە تا وەی لێدێ لە گەشەی مرۆڤ دەوەستێتن. بەس لە هەمان کاتدا هەندێک مرۆڤ هەیە لەو گەشەیە نەوەستاوە ئیتر ئەوانە عملاق دەردەچن و هەروەها هەندێک نەفەرەی ئەو گەشەیە نەبووە وەکو پیتەر دینکڵج و وەکو لیۆنێل میسی دەردەچێت. تەبعەن زۆربەی دکتۆرەکان لیۆنێل میسی ئەو کات هەموویان کۆک بوون لەسەر ئەوەی ئەگەر لیۆنێل میسی چارەسەر وەرنەگرێتن ئەوپەڕی ئەوپەڕی باڵای زیاد کات 10 سانتیمەتر زیاد دەکات کە باڵای دەبێتە 144 سانتیم بۆ ئەو کات. تەبعەن غەڵەت نەبم لیۆنێل میسی 160ەکانە، 60 و کەسرەکان یعنی ئەخیرەکانە ئێستا باڵای، بەس لەمان کاتدا ئێستاش باڵای کورتە بەس بە مقارنە بە 144 چونکە بۆ خۆی هەر بوونیەکەی منداڵێکی بچووک و وردیلە بوو. هەروەها growth hormone کە پێی دەڵێن somatotropin کە پێکهاتووە لە 191 amino acid لە هەمان کاتدا لەبەرچی پێی دەڵێن somatotropin کە لە مەجموعە خانەیەک دەردەچێتن کە پێیان دەوترێت somatotropic cell کە لە pituitary gland ەوە کە لەوێندەوە لە کە هەروەها hypothalamus کە ئیعاز دەداتن کە GHRH دەرچی growth hormone releasing hormone کە ئەو هۆرمۆنە ئیشی ئەوەیە growth hormone ی تەحفیز بکاتن ڕۆلی خۆی ببینێتن. ئیتر کە تەحفیزی دەکاتن growth hormone ەکە دەچێتە خانەک ئەو receptor انەی کە لە جگەر هەیە کە پێی دەڵێن IGF 1 لەوێندەرۆ ئیش دەکاتن بۆ ئەوەی دەست پێ بکاتن ئیشی خۆی بکاتن بۆ نمونە ئێسقانێک پێویستی بە گەشەیە بۆ نمونە کرکراگە پێویستی بە گەشەیە یان لەمان کاتدا ئۆرگانەکانی ناوەوەی لەشی مرۆڤ پێویستی بە گەشەیە و ئەندامەکان ئیتر لێرەوە growth hormone دەست بە ئیشەکە دەکاتن بەس لە هەمان کاتدا ئەگەر لە حەدی پێویست growth hormone دەرچوو ئەو کات چ شتێک ڕوودەداتن ئەوە وەکو ئەوەی لەشی مرۆڤ کە ئەو باڵانسەی دروست دەکاتن لەوێندەر hypothalamus کە ئیعاز دەداتە مەجموعە خانەیەک کە پێیان دەڵێن somatostatin کە ئەوانە بە somatotrophic cell ەکان دەڵێن کە growth hormone ی کەم کات و بۆی حەدی باڵانس ڕووبداتن نەک لە حەد بەدەر ڕوو دەربچێتن بۆ ئەو کەسانی کە لە حەد بەدەر دەردەچێتن و باڵایان زۆر زۆر درێژە ئەوانە کێشەیەک لە کێشەکانیان هەیە لە hypothalamus لە هەر سەبەبێک هۆکارێکی جینی بی تر بۆیە لە حەد بەدەر درێژ و زەخم و گەورە دەردەچن بۆیە هەمان کاتدا growth hormone لە چ کاتێک لە لەشی مرۆڤ بەخۆی بە تەبیعی زۆر لە حەد بەدەر دەردەچێتن کاتێک نەفەر fasting ە بە ڕۆژووە و لە هەمان کاتیشدا یان ڕیازە دەکاتن یانیش خەوی قورسی هەیە یان سترێسی هەیە یان پڕۆتین زۆر زۆر دەخواتن ئەوانە وەی لێ دەکاتن growth hormone لە لەشی مرۆڤ دەربچێتن چونکە ئەو کاتێک کە تۆ لە fasting ی و شت ناخۆی ڕێژەی شەکر لە لەشی مرۆڤ کەم دەبێتەوە growth hormone هەڵدەستێتن ئەو ئیشە دەکاتن ڕێژەی شەکر بەرز دەکاتەوە بۆی باڵانسەکە ڕوو بداتن و لە هەمان کاتیشدا ئەو کەسانەی کە بۆ نمونە کاتێک growth hormone ئەگەر growth hormone بە پێ پێویست لە لەشی مرۆڤ دەرنەچێتن ئەو کات پێستی وشک دەبێت و لە هەمان کاتدا لە ڕێژەی چەوری LDL لەش زیاد دەبێت و لە هەروەها ڕیسکی ئەو نەخۆشی زیاد دەبێتن بە نەخۆشیەکانی دڵ و جەڵتە و ئەو شتانە تر و لە هەمان کاتیشدا نەخۆشەکە وەزنی زیاد دەبێتن و وەزنی قورس دەبێتن و لەبەر ئەوەی هیچ شتێک نییە کە ئەو growth hormone یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە یەکێک لە ئیشەکانی ئەوەیە کە چەوری دەسوتێنێتن ئەو کات ناتوانین بێ شێوەیەک لە شێوەکان چەوری بسوتێنێتن ئەو چەوری هەر زیاد دەبێت نەخۆشەکە قەڵەو دەبێتن و ڕیسکی نەخۆشیەکانی دڵ و جەڵتە و ئەو شتانەی زیاد دەبێتن تەبعەن بۆ ئەو کەسانەی کە growth hormone لە حەد بەدەر دەردەچێتن لە لەشیان بۆ نمونە وەکو یەکێک لە بەناوبانگترین کەس تا ئێستا لە Guinness Record کە بە درێژترین کەس دادەنرێت لە مێژووی مرۆڤایەتی کە باڵای 2 مەتر و 72 سانتیمە کە پێی ناوی ڕۆبێرت وادلۆیە غەڵەت نەبم ڕۆبێرت وادلۆ کە بە تەمەنی 31 ساڵی دەمریتن لەبەر ئەوەی لەبەر ئەو هەموو complication ان و لەبەر ئەو هەموو شتانی کە تووشی دەبیتن لەبەرەوەی باڵای لە حەد بەدەر درێژە تەبان هەوڵ دەدەم ڕسمتان بۆ دانێم لە چاو خەڵکی تەبعی کە چەند باڵای درێژە و لە هەمان کاتیشدا یەکێک لە کێشەکانی growth hormone ئەوەیە کە growth hormone لە لە تەمەنێکی گەورەتر دەست پێ بکاتن کە تەمەنی نەخۆشەکە زۆر زۆر بالغ بۆ گەورە بۆ دەست پێ بکاتن لە حەد بەدەر دەربچێتن ئەو هۆڕمۆنە ئیتر ئەو کات گەشەکردنی مرۆڤەکە بە شێوەی توڵ نابێ بە شێوەی ئوفقی دەبێ یان بە شێوەی بەرزایی نابێ بە شێوەی پانی دەبێتن چۆن بە شێوەی پانی مەسەلەن ئێسقەکانی ئێسکەکانی زیاتر پان دەبن و ئۆرگانەکانی زیاتر گەورە دەبن پەنجە و دەستەکانی زیاتر قەبە دەبن ئەو وەکو مۆریس تالن کە ئەسڵەن کەرەکتەری شرێک لەوی وەرگیرایە لە هەمان کاتیشدا لە هەمان کاتیشدا مومەسیلێکی تری میسری هەیە هەوڵ دەدەم ڕسمتان بۆ دانێم ئیتر ئەو دیاردەیە پێ دێن acromegaly تەبعەن من هەر حەزم کرد ئەو شتە طبیانە تێکەڵ کەم لەگەڵ بۆ نمونە فیلمی شرێک لەگەڵ زنجیرەی Game of Thrones لەگەڵ لیۆنێل میسی کە ئەو شتانەی کە زۆربەتان ڕۆژانە یان دەیبینین یان تۆزێک یادگاریتان هەیە لەگەڵی و ویستم ئەو background ە عیلمیەی کە لەسەریانە پێویستە بیزانن لەو ڤیدیۆی باسی بکەم و ڕەبتی کەم بۆ کەرەکتەرانەی کە کەرەکتەری دڵخوازتانە و ئەکیدم زۆر زۆر بینیوتانە و زۆر زۆر شەونخوینیتان کردوە بەرامبەری کە تەماشاتان کردوە جا چ بە فلیم بی چ بە زنجیرە بی چ بە تۆپانە بی هەروا لایکی ڤیدیۆکە لەبیر مەکەن لەگەل subscribe ی channel ەکە و هەروەها ڤیدیۆ زۆر زۆر خۆش بەڕێوەیە و وەک پێم وتن لایکی ڤیدیۆکە زۆر زۆر گرینگە لەبەر ئەوەی یوتیوب ئەو کات ئەلگۆریسمەکەی ئیش لەسەر وەدەکاتن چەند ڤیدیۆیەک لایکی زیاتر بێ ئیتر ئەو ڤیدیۆیە زیاتر recommend دەکا بۆ خەڵکی تر ئیتر هەموو هەدەفەکەم ئەوەیە خەڵکی زیاتر بێتە ناو channel ەکە لە دەرەوەی ئەو بازنەی کە من هەوڵ دەدەم خەڵک بێنمە ناو channel ەکەی بۆی channel ەکە گەورە بێت چونکە چەند channel ەکە گەورە بێ تەتەوڕ لە channel ەکە ڕوو دەدا لە هەموو aspect ێکەوە لە هەموو ڕووەکەوە و خواتان لەگەڵ.